داروخانی سیکتەرەکانی خزمەتگوزاری لە کوردستان بەداخەوە مایەی نیگەرانی و نیشانەی شەرمەزاریەکی گەورەیە بۆ حکوومەتێک لە دوایەکەکانی هەرێمی کوردستان. ئەو حکوومەتەی کە موچەی لێبووەتە خۆشترین هەواڵ و پێدانی موچەی کردووەتە دەستکەوت. ئەو حکوومەتەی کە لە هەندێک تەسریح و لێدوانە قسەی وا ئەبیستی کە لە هیچ دەوڵەتێکی دواکەوتوی دنیا ممکن نییە بەرپرسێک ئەو جۆرە قسانە بکە. ئەوژەوەیە کە ئێمە چەندێک بووجەمان لەبەردەست بوو ئەوە نەموچایدێ. ئەمە لەکوێی دنیا هەیە حکوومەت چەندێک بوجەی لەبەردەست بوو ئەوە نەموچە بدە. شتیوالەی شوێ دنیا نییە تەسریحێکی زۆر سەیرە. ڕۆژ بە ڕۆژ خزمەتگوزاریەکانی حکوومەت گرانە بن. باج ڕسوومەت لە خسەر خەڵک زیادەوێ لە کاتێکا کە داهاتەکان و داهاتەکانی خەڵک مەبەستن بەرەو کەم بوونەوە ئەڕوا. لە کاتێکا کە قەیرانەکانێک لە دوایەک زۆرە بن. حکوومەتێک دوای ئەو هەموو عمرە درێژە نەتوانێت کەمترین سەرەتاییترین خزمەتگوزاریەکان بۆ خەڵک دابینکە لە هەمان کاتە سەدان سەرچاوی کردبێتەوە بۆ تاڵانکردنی خەڵک لەلایەن کۆمەڵێک کۆمپانیا و بەرپرسەوە کە داهاتی گشتی خەڵک تاڵانەکەن و نابەرپرسیارانە ئەو وڵاتە بەرەو هەڵدێرە بن. لە کاتێکا حکوومەت هەموو ئەمانەی هەیە بەداخەوە حکوومەتێک لە دوایەکەکانی هەرێمی کوردستان نەیانتوانیوە تا ئێستا کۆمەڵێ بەرپرسی گەندەڵ کە دەستیان خستووەتە بینەقاقەی خەڵک و تاڵانچێتی و چەتەییەکەن نەیتوانیوە بیانداتە دادگا قەناعەت بۆ خەڵکی هەرێمی کوردستان دروستکە کە ئیرادەیەکی حەقیقی هەیە بۆ چاکسازی. کاتێک ئێستا باسی چاکسازی و بڕینی موچاکەن دێن منحەی زیندانە سیاسیەکانە بڕن. کام ڕوودوو کەس لای من شەکۆی حاڵی خۆیان کردووە لەم بابەتە کە ئەچنە هەولێر داوای موچەکە بکەن بە 50,000 دینار حەقی کرێسەیارەوە ئایان نێرن بۆ شارەکانی خۆیان. لە کاتێکا ئەوە منەت یەک نییە کەسێک بە زیندانێکی سیاسی بکە کە ساڵانێکی درێژ لە ناو تۆقین و ڕعب و تەعزیبی زیندانەکانی بەعسا بووە ئەمڕۆ مووچەکەی خۆی بە منەت پێ بدرێتەوە. بۆیە میلەتی ئێمە چاوەڕوانی داهاتێکی باشتر، چاوەڕوانی سەربەرزیەکی زیاتر، چاوەڕوانی ویژدانێکی چاکترەکە لەم دەسڵاتدارانەی کە هەرێمە بن بەڕێوە کە هیوادارم مۆدلێک پیشان بدەن لانی کەمی قەنەعەتی تیاوێ بۆ خەڵک، مۆدلێک پیشان بدەن لانی کەمی هیوا بجێڕێتەوە بۆ خەڵک. ئێستا ڕەوتی کۆچ بە کۆمەڵ لە گەنجەکانی ئێمەوە بەرەو هەندەران کەوە سەرمایە و سامانی ئەم هەر نەتەوەیەکن ئەو گەنجانە بەڕێوەیە بۆ ئەوەی کە لە ئاوەکانا بخنچێن، بەڕێوەیە بۆ ئەوەی کە ئێمە هەموو ڕۆژێک دەخاڵت بکەین لەگەڵ سەفارەتێکی عێراق لە یەکێک لە دەوڵەتەکان کە گەنجان گیراون لە زیندانەکانان. ئێمە لە ڕێگەی لێژنەی عەلاقاتی خارجی و سەفارەتەکانی عێراقەوە من خەریکی بەردانیانم لە مۆزەمبیقەوە بیگرە هەتاوەکو بێلاڕووسیا. جگە لەوانەشی کە لە ئاوەکانە ئەخنکێن و ئەبنەداخ و کەسەرێک و شەرمەزارێکی گەورە بۆ ئەم حکومڕانەی کە لە کوردستان هەیە. هەتا کەی حکومڕانانی هەرێم وجدانێکی زیندوو پیشان نادەن، بڕیارێکی وازحتان نیە بۆ چاکسازی، چوار گەندەڵ و بەرپرسی گەورە مەلەفەکانیان ئاشکرا ناکەن و نایەندەن بە دادگاکان.